Bakurê Sûriyê û Xecîcan Farqîn ji Diyarbekir Amedê bi me re ne. Dema we baş Newroz, agahiyên dawî li dor van êrîşan li Batê çi ne? Belê, topbaran û bombebarana artêşa Tirk li ser deverên Bakurê Sûrî ev roja heştê ye berdewam dikin. Ji xwe di nav de jî herêmên Şehbayê û gundewarên nahiya Şêrawa ya Efrînê. Di encama va topbarana şeva çûyî de wekî ku te aniye ziman ku balafirên şer yên Tirkî bi firokxaneya Minixê armanc girt her wekî din gundê Şewarxa û deverên cihê ji herêma Şehba. Li tinişta ku ev topbarana ku duh bi firokeyên şer li devera Şehbayê bi taybet li firokxaneya Minixê Hatin encamdan îro danê sibê jî ev topbaran bi awayekî berdewam ku bi çekên giran gelek xal û gundên nahiya Şehbayê, nahiya Şehba û her wekî din gundên nahiya Şerewa ya Efrînê jî hatin armancgirtin. Di van kêliyan de jî ev topbaran ez dikarim bêjim ku berdewam e. Di encama vê topbaranê de ta niha agahiyên piştrast li dûr zerarên ku gihiştine aliyên leşkerî yên li ser erdê hene nehatiye diyarkirin lê zerarên madî di gundên ku Ev topbaran, ev armancgirtina firokeyên şer çêbûne gelek in ku li deverên van gundên nahiya Şêrawa bi taybet sivîlên Efrînî, derbiderên Efrînî ku xwe bi sedan li wan gundan bi cih bûne, ew jî jiyana wan ketiye metirsiyê. Ta niha jî ez dikarim vê agahiyê careke din piştrast bikim, topbarana ku ji şeva çûyî û berbanga îro sibê di van kêliyan de jî li ser gundên nahiya Şêrawa, herêma Şehba weke Şewarix, Tinê bi Eyndeqnê, û gundên Şêrawa jî weke gundên Aqîbê ku car bi car dibe armanca topên bi di vê topbarana herî dawiyê li ser herêmê berdewam e. Li tinişta vê jî ji xwe ev topbaran bûy sedema ku hin gundiyên taybet yên nahiya Şêrawa xwe bispirên gundên nêzîktirî wan ku ji ber encama topbaranê Zirarên madî jî di navan de çênebe. Baş e Newroz li van herêman kî bêhtir hene yan kîjan hêzên rizgarkirina Efrînê hene, kîjan hêz li ser erdê hene û ev topbaran û bombebaran armancên wan bi awayekî taybet çi ne yanî cihên serbazî ne, leşkerî ne, cihên sivîl in ev çawa tên topbaran kirin û bombebaran kirin? Belê, wekî ku me aniye ziman ev topbarana vê hefteyê bi awayekî him ji çekên giran aliyê tang û topên mitfaiya li aliyê gundên ku di bin serweriya hêzên Tirkî de tê armancgirtin, her wekî din ev deverên ku tên armancgirtin çi herêma Şehba dibe û gundên nahiya Şêrawa dibe, Deverên ku him şêniyên deverê bi xwe lê bi cih dibin, li tinişta wan jî derbiderên Efrînî lê dimînin. Yek ji bajarên sereke ku Serokê Komarê Tirkiyê dibe ew armanca çalakiya operasyona firokeyên wî ye û her wekî din dibe ku rê were dayîn çalakiyeke bejehî jî ber li were lêkirin. Bajarê Til Rifetê, Bajarê Til Rifetê bajarekî sereke ye ya devera Şehbayê ku tê de Hêzên bi ser hikûmeta Sûrî hene, hêzên rizgariya Efrînê hene û li tinişta wan jî milîsên bi ser Îranê jî li deverê bi cih bûne ku ev bajarok nêzîkî gundê Nibol û Zehraê ye. Her wekî din xal û bargehên hêzên Rûsî jî ku gerên xwe jî li deverê encam didan di encama ku ev deverê bakurê Sûrî yan jî bakurê Helebê di encama lihevkirinên ku Sîtana li vê deverê ev hêz hemû serdest in û xalên ku tên armancgirtin ne tenê em dikarin bibên deverên leşkerî ne ji ber ku zirarên madî li gundê Aqîbê taybet ya nahiya Şêrwa ez dikarim di encama vê heftê de ragihînim gelek sewal gelek Rewşa derbiderên ku li van gundinan cih dibin ku xwe spartin vê gundinan piştî êrîşa li ser Efrînê niha di xeteriyekê de ye. Di dawiyê de êrîşa ku niha Herhal her dem Newroz her çendî ku êrîş yanî êrîşê cihên leşkerî jî bikin car din sivîl ziyanê dibînin di her şerekî wiha de. Ez ê vegerim cem te ez biçim cem Xecîcanê. Xecîcan li Tirkiyê hesteke çawa niha heye derbarê ev planên ku Erdogan ragihand û berî çend rojekî ku wê êrişeke bejayî bibe bakur rojhilatê Sûriyeyê. Opozîsyon di vê derbarê de çi dibêje ji xwe nerîna desthilatê diyar e. Belê. Dem baş we hemiyan re wekî ku we jî destnîşan kir di eslê xwe de we demekî dirêj ev gote got û planên Tirkiyeyê li ser operasyona esmanî û a li erdê didome. Ji xwe do herî dawî Erdogan li bajarê Konyayê her çend bi nav neke jî yanî lê got ku heta em sînorê xwe bi ewle nekin em ê dest ji operasyonê xwe bernedin ji ber ku ev ya ji bo me erkeka netewî ye. Wekî din bêdengiya opozisyonê ji hdp pêştir bêdengiya wan didome ku hûn dizanin ne chp ne jî partiyê dî yekser bertek nîşan nedabûn. Heta piştgiriya xwe ragihandibûn ji bo operasyonê ji ber ku ew jî di çarçoveya êrîşên terorî de dinirxînin û di ji bo yanî ewlehiya netewî vê meselê digirin destê xwe. Bes a ku bi tundî li dijî dertê hdp ye û hdp Balê dikişîne ser êrîşa Stenbolê, her wisa salên 2015 hûn dizanin di wê demê de jî gelek şer û pevçûn hebû. Hdp ji xwe yekser dibêje û êrîşa Stenbolê kirin hicet weka çek bi kar tînin ku dest bi operasyonê bikin. Hin ragihandin, hin rojname û ajansên nêzî hikûmetê behsa vê yekê dikin ku dibê ji xwe di eslê xwe de we şeş meha zêdetir e mîta Tirkiyeyê li sehayê Amadekariya vê operasyonê dike. Ji ber wê sedemê ev ya ne tiştekî nû ye. Ev di zû de ye tê plankirin û ji xwe Wezîrê Berevaniyê Hulusi Akar do li civîna navendî a Partiya Dad û Geşepêdanê de pêşkêşiyek jî kiribû li ser hem operasyona li Bakurê Iraqê ku didome her wisa êrîşên esmanî ê li aniha li Rojavayê Kurdistanê her wisa herêma xweser didome. Wî gotibû ku Ji bo ku ev operasyona me ya esmanî baş bi ser bikeve, bigihîje armanca xwe, lazim e ku em vê operasyonê bi operasyona erdê jî qeyîmtir bikin û di demekî nêz de çaverê ye ku em dest bi operasyonê bikin. Her çend navekî nede lê îro Hulusi Akar ji bo kontrolkirina Van operasyonên ku li erdê didomin taybet a Pençe Kiliç dibêjin ku ji Nîsanê vir de ye li Bakurê Iraqê li ser bingehên pkk didome. Ji bo kontrola îro çi ye Geverê, Yüksekova li ser sînora xet li xeta sînorê ye. Lê çaverê ye ku di demekî nêz de her çend nav jî nedin ku Abdulkadir Selvî nivîskarekî nêzî hikûmetê ye wî behsa 27 ê Mijdarê kiribû. Niha tiştekî wisa nîne lê hikûmet jî Erdogan jî Hulusi Akar jî behsa demaka kurt dikin. Ez dibêjin ku demekî nêz e em ê dest bi operasyonê bikin. Ev xal zelal bû dawa lêborînê dikim. Newroz ji ber dema me kêm e xelk li wê xelkê bi taybetî derbederên Efrînê li herêma Şehbayê di vê derbarê de çi dibêjin? Eger hat û êrîşeke wiha ku wek ku Xecîcanê behs kirî êrîşeke bejahî bû wê demê Bijarên li pêş xelkê sivîl li wê derê çi ne? Belê, ji xwe rewşa derbideran rewşa herî zehmet û aloz e di vê êrîşên ku rû dide. Ji ber ku ew ji piştî çar salan li benda vegerekê bûn ji bo herêma xwe, ne li benda ku careke di koçber bibin yan jî derbider bibin yan jî ku careke din bibin qurbaniyên wekî ku ew tînin ziman û her car Vê yekê ji bo raportên Dengê Amerîka jî dibêjin, Em ne dixwazin bibin qurbaniyên lihevkirinên aliyên ku derbasî Sûriyeyê bûne û di şerê wê de serdest in û ne jî bibin qurbaniyên lihevkirinên ku li ser derbideran li ser me wê her ev yeka pêk were. Li tinişta wê tiştê ku niha tê serê wan ew niha li tinişta van êrîştan ku bi awayekî berdewam him ji aliyê firokeyên şer yên Tirkiyeyê ve encam tên dayîn, him jî bi topan ku ev ne tenê rewşa îro ye, ev êrîşên li ser deverê ji çar salan de berdewam dikin. Li tinişta wê ew tînin ziman ku xwestek û daxwaza wan ew e ku vegere aliyên navnetewî nebin hevkarê êrîşa Tirkiyeyê li ser wan ku ew bûne qurbaniyên sereke. Di encama ve êrîşan de zarokên wan naçin dibistana, li tinişta vê koçberiyê, li tinişta vê dervederbûnê amborgoyeke heye ku ji vê zistana sar û serma li ser wan, li tinişta ku nebûna sitomeniyê, nebûna Her hal pêwîstiya wan bi alîkariyan jî heye û alîkarî jî dezgehên em bêrxêrxwazî yên navnetewî jî li wê herêmê nînin. Bi rastî rewşeke Ne gelekî baş e ji bo xelkê derbider wek te got bi taybetî jî ku werza zivistanê li ber derî ye. Spas Newroz Reşo peyamnêra me ji Bakurê Sûriyê tu bi me re bûyî û Xecîcan Farqîn ji Diyarbekir Amedê gelek spas ji bo dema we. Spas ji bo we jî. Spas xweş dem baş. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. ئەنجومەنی مافی مرۆڤ سەر بە نەتەوەیەکگرتووەکان سەرکوتی هێزەکانی ئێران بۆ سەر خۆپێشاندەرانی ئاشتیخوازی شەرمەزار دەکات و دەنگ دەدا بە دروستکردنی لێکۆڵینەوەیەکی ئاست بەرز سەبارەت بەو سەرکوتکردنە کوشندەیە. بۆ تاوتوکردن و شیکردنی ئەم ڕووداوانە لە ئێران کە ڕووئەدا، ئێستا میوانداری ئەحمەد ئەسکەندەری توێژەر و شرۆڤەکاری سیاسی کە ڕاستەوخۆ لە سوید لەگەڵمانە. کاک ئەحمەد ئەم کاتەت باش، پێش هەموو شتێک دەمویست بزانم وەکو چاودێرێک پێشهاتەکانی ئێران بە تایبەتیش لە شارە کوردییەکان ئێستا چین لای تۆ؟ زۆر سپاس وێڕای سڵاو بۆ ئێوە و بۆ بینەرانی بەڕێز. دوایین پێشهاتەکان ئەوەیە کە ئێستا کوردستان ئەوەیە کە بە فارسی پێی دەڵێن حکوومەتی نیزامی بارودۆخی نائاسایی ڕاگەیەندراو ڕانەگەیەندراو بە ڕەسمی ڕایان نەگەیاندووە لە ئێران بەردەوامە لە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان و جگە لە بارودۆخی ئابووری زۆر خراپ ئەوەیشیان لێ زیاد کردووە چەک و تەقەمەنی و هێزێکی ئێجگار زۆر لە کوردستان کۆکراوەتەوە، جگە لە کوشتن و بریندار کردن و زیندانی کردن و ئەمجار ناڕەحەت کردنی خەڵک لە ماڵەکەی خۆیان و تەقە کردن تەنانەت لە دەرگا و پەنجەرەی ماڵی خەڵک شتێکی دیاردەیەکی سەیریش پەیدا بووە ئەویش ڕفاندنە. ڕفاندن بووە بە بەشێ لە کارەکانی ڕژیم بە تایبەت لە شارەکانی سنە، لە مەریوان، لە سەلاسی باوەجانی، لە سەحنەی کرماشان و هەروەها لە شاری مەهاباد، تەنها لە مەهاباد لە ماوەیەکی کورتا 18 کەسیان ڕفاندووە. ئەم ڕفاندنانە زیندانی کردن نییە، چون زیندانی کردن هێزێک دەچێ و ئەیانگرێ و دەیباتە زیندانێکەوە، بەڵام ئەمەیش دیاردەیەکە کە زیاد بووە. خۆشبەختانە پشتیوانی خەڵک گەرموگوڕە، خۆپیشاندان و مانگرتن زۆرە، بەڵام دیارە ئێمەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان چاوەڕوانی پشتیوانی زیاتر و گەرموگوڕترین لە باقی شوێنەکانی و ئێران. ئەمەش ئەبێ بە هۆی ئەوەی کە خۆپیشاندانەکان زیاتر بن، بەڵام دەمویست لە جەنابت تێبگەم هەڵوێستی ئەنجومەنی مافەکانی مرۆڤ سەر بە نەتەوەیەکگرتووەکان کە ڕۆژی پێنجشەممە بڕیارێک داوە کە لێکۆڵینەوەیەک بکەن لەسەر ئەم بابەتە و خۆ دەزانی یعنی ئەم شەرمەزاری ئەم کردەوەی ئێران کردووە یعنی ئەم هەڵوێستە چۆن جەنابت شی دەکەیتەوە؟ بە بۆچوونی من ئەم هەڵوێستە هەڵوێستێکی زۆر زۆر تاقانە بوو، ماوەیەکی ئێجگار زۆرە کە شۆرای مافی مرۆڤی نەتەوە یەکگرتووەکان ئامادە نەبووە بەو شێوەیە ئێران مەحکوم بکا، ئەمجارە کردوویانە لە کۆی 47 ئەندام 25 ئەندام وتیان ئەرێ، شەش ئەندام وتیان نا و 16 ئەندامیش بەشدار نەبوون. ئەوی کە بۆ من سەرنجڕاکێش بوو بەشداری نەکردنی ڕووسیا بوو کە چین بەشداری کرد و وتی نا، بەڵام ڕووسیە بەشداری نەکرد. ئەم بڕیارە بۆ ئەوەیە کە کۆمیتەیەک بۆ گەڕان بە دوای ڕاستییەکاندا لە ئێران پەیدا بێ، ئەمە مەعنای ئەوەیە کە ئیتر مێکانیزمێ دەست پێ ئەکا و هەموو ئەو کەسانەی کە بڕیاردەرن و لە کوشتن و بڕین و گرتنی خەڵک و وەک عەرزم کردی لەو ڕفاندنانەشا بەشدارییان هەیە، ئەبێ لە خۆیان بترسن بۆ دواڕۆژ. بەڵێ. دیاردەیەکی سەیر ئەوەیە کە ئەم ئێران دەیەوێ چاوی لە دەرەوەی سنوورەکان ببڕێ و بە قسەکانی دوێنێ ئایەتوڵا خامنەییش دەرەکەوت کە دەیەوێ بڵێ کە لە دەرەوە ئیتمینان بدا بە لایەنگرانی خۆیان لە دەرەوەی سنوورەکان کە ئێمە هێشتا لە جێی خۆمان ماوین و ئەو کارە کە ئێوە پێشتر باسی ئۆپەراسیۆنی تورکیاتان کرد بۆ ڕۆژاوای کوردستان کۆماری ئیسلامی ئێرانیش وا دیارە هەموو ئامادەکارییەک ئەکا بۆ ئەوە ئەویش بەڵێ. هجوم بکات هجومێکی زەمینی باشە بۆ. کاک ئەحمەد دەمویست داوای لێبوردن دەکەم قسەکان دەبڕم نەمویست لە فەرموو. بابەتەکە دەرچین دەمویست فەرموو. باسی ئەوە بکەین بە تایبەتیش هەڵوێستی ئەنجومەنی مافی مرۆڤی نەتەوە یەکگرتووەکان و کە بڕیاریان داوە لێکۆڵینەوە بکەن ئەگەر لێکۆڵینەوەیەک کرا پێشبینی چی دەکەین یانی پێشبینی ئەوە دەکەین کە ئێران پابەندی بڕیارێکی وابێ؟ دەزانی چۆنە لەم شتانە زۆر جار بووە زۆر جار مەسەلەن بڕیارنامەیەک لە نەتەوە یەکگرتووەکان لە ئەنجومەنی ئاسایش دەرچووە و ئێرانی مەحکوم کردووە و ئێران زۆر دەربەست نەبووە جاری وایە بەڵام ئەم جارە جیاوازیەکەی ئەوەیە کە یەکەم ئەو کۆمیسیۆنە دیاری کراوە دووهەم وەکو عەرزم کردی 25 ئەندە تەنها. 25 ئەندام وتیانە بەڵێ بیکەن و تەنها شەش ئەندام ڕەتیان کردووەتەوە و سێهەم ئێستا ئەوەندە خۆپیشاندانەکان و دەنگدانەوەی ئەم سەرهەڵدان و شۆڕشە کە ئێمە پێی دەڵێن شۆڕشی ژینا لە کوردستان و لە ئێران بەربڵاو بووەتەوە کە لە هەموو دنیا دەنگی داوەتەوە ئیتر هەواڵی پێشێلکردنی مافی مرۆڤ ئەگەر ئەو کۆمیتەی کە بەدوای ڕاستیەکاندا دەگەڕێ شتێکی بڵاو کردەوە یان هاتنە بەر تلویزیۆنەکان شتێکیان وت خەڵک خێرا گرێی دەداتەوە بە بارودۆخەکەوە دەڵێن ئەها ئەمە ئەوانەن وا ژن دەکوژن کورد دەکوژن مافی مرۆڤی تر پێشێل دەکەن ئیعدام و کوشتن و ئەوانە دەکەن بۆیە بە بۆچوونی من کارتێکردنی ئەوێ و زۆر ئەرێنی ئەوێ لە هەموو جیهان. ڕاستە ڕەنگە ئەمە لەسەر ئاستی خەڵکی جیهان بێ، لەسەر ئاستی جادەی وڵاتەکان بێ یان لە شارەکانە خۆپیشاندان دەکەن و وەکو هاوسۆزی خەڵکی ئیران، بەڵام حکومەتەکان تۆ بڵێی یان هەڵوێستێکی وایان هەبێ یان بڕیاری وا بدەن بۆ ئەوەی کارێک بکەن ئەم ڕەنگە یان ئەم توندوتیژیە لە ئێرانە ڕابگرن. من پێم وایە هەتا ئێستایش دەوڵەتی بایدێن و دەوڵەتە ئورووپاییەکان بڕیاریان نەداوە بۆ ڕووخانی ڕژیمی ئێران. چین و ڕووسیا گەورەترین پشتیوانن، ئەوە ڕووسیاش بینیمان لێرە ئامادە نەبوو دەنگی بخاتە دەنگی پاڵ دەنگی چین لێرە بە تایبەتی. بەڵام یەک شت گرنگە ئەویش ئەوەیە نیشانەکانی دەرکەوتووە لەبەر لاوازی خودی ڕژیم، لەبەر ئەو کێشەکانی ناوخۆیان و لەبەر ئەوەی کە ئەم سەرهەڵدانە ئێجگار زۆر بەربڵاو بووەتەوە، وردە وردە پشتیوانی و یا گەڕان بەدوای ڕێگایەک بۆ ڕزگارکردنی ئەم ڕژیمە کەم دەبێتەوە. بۆ نموونە ئەوەی کە دەگەڕان بزانن لە دۆسیەی ئەتۆمییا ڕێکەوتنێک پەلەیان بوو، ئەمریکایش و ئورووپاش بە پەلە بوون لەسەرەوە ڕێکەوتنێ بکەن، ئێستا هێندێک کشاونەتەوە، مەعنای ئەوە نییە ئامادەی هیچ ڕێکەوتنێ نین، بەڵام ئەو قسانەی دوێنێی خامنەیی بە قازانجی ئورووپا و ئەمریکایە، چون ڕێگا دەستی ئەوان خۆشەکە، دەنا گەر خامنەیی دوێنێ کوتبای ئەوە هیچ نییە ئێمە جێبەجێی دەکەین و سیاسەتمان فڵانە و ڕێگایەکی بکردایەتەوە بۆ ئەوە بچن دانوساندنەکان هێندێک ئیمتیاز بدەن، من پێم وایە وڵاتانی دەرەوە هێندێک دەکشانەوە لە پشتیوانیە، بەڵام ئێستا بەو توندبوونەی هەڵوێستی خامنەیی و ڕژیم من پێم وایە بە قازانجی خەڵکە ئەمە و دەوڵەتانی دەرەوە زیاتر مسۆگەر زیاتر دەچنە سەر ئەوە کە دەبێ پشتیوانی بکەن لەم سەرهەڵدان لەم شۆڕشە. بەڵام کاک ئەحمەد زۆر جار ئێران توانیویەتی و کردوویەتی کە بابەتی بۆ نموونە ڕێکەوتنی ناوەکی لەگەڵ جیهانە بەکار بێنێ بەرامبەر بەوەی کە جیهان تا ڕادەیەک بێدەنگ بێ لە پێشێلییەکانی مافی مرۆڤ لە ئێراندا. ئەم جارەش ئەوە بەکار دێنێ یان یان هەندێک نواندن نیشان یان نیشانی هەندێ وەکو بڵێی ڕێکەوتن دەکاتن بۆ ئەوەی بابەتی مافی مرۆڤ لە ئێرانە لە بیر بکرێتەوە؟ من پێم وایە ئەم جارە زۆر زۆر جیاوازە یانی ئەم جارە ئەو سەرهەڵدانە کە ژنێکی گەنجی کوردی خەڵکی شارەکەی خۆم خەڵکی سەقز لە کوردستان لە تاران بەو شێوە دڕندانەیە کوشتیان و ئەو سەرهەڵدانە مەزنەی لێ دروست بووە کە ئەوە پایناوەتە سێهەمین مانگی ئەمجار زۆر زۆر جیاوازە لەبەر ئەوە ئەمجار لە ناو خودی کۆنسێرڤاتیڤەکان و کۆنخوازەکانیشا نا وەک خۆمان وەک لە ئێران دەڵێن ناهەماهەنگی پەیدا بووە و یەکدەنگ نین، ئەوە هیچ ڕێفۆرمخوازەکان درگایان دەکوتن و دەڵێن بیکەن، بۆیە من پێم وایە ئەم جارە لە قاودانی پێشێلکردنی مافی مرۆڤ ئەم جارە لەم هەلومەرجە تایبەتیەدا گوشارێکی زۆرتر دێنێ و ئومێد بە سەرکەوتنی ئەم شۆڕشە و ڕووخانی ئەم پێگای تێرۆریسم و کوشت و کوشتارە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست خۆشتر دەکات. توێژەر و شرۆڤەکاری سیاسی بەرێز ئەحمەد ئەسکەندەری لە سویدەوە لەگەڵمان بوو زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەیش. Di demekê de ku xwepêşandanên li dijî kuştina Jîna Emînî li Îranê berdewam in, keçeke Kurd li vir li Washingtona paytext xwepêşandanan rê dixe û balê dikişîne ser tiştê ku li nava Îranê dibin. Hevkarê me Yehya Berzencî raportek amade kiriye. کچە کوردە مەهاباتیەکە لە ئەمریکا و لە خەمی خۆپیشاندان و پشتیوانی هاونیشتیمانیەکانی لە ئێران، لە دوای کوژرانی ژینا ئەمینیەوە و دەستپێکردنی خۆپیشاندان، سروەش هاوتای سەدان گەنجی تر لەم واشنتنە لە خەمی ڕۆژێکی تری خۆپیشانداندان. ئەمە لێرە لە واشنتن دی سی هەموو شەمبانە کۆ دەبینەوە پێکەوە ئێرانی و کوردان بەڵوچ هەموو کۆ دەبینەوە دەچین بۆ تەزاورات لێ لە واشنتن دی سی بۆی کە لە پشتیەوە خەڵکی ئێران ڕاوەستین بۆ ئازادی شەڕ بکەین. ڕۆژانە ئاڵای کوردستانیش لەگەڵ خۆیا ئەبا، دەخوازێ لە ئەمریکاوە فێری پێکەوەژیانی ئاشتیانە بین. سروە و ئاڵاکەی بەربەستی بۆ دروست کراوە، وەلێ خۆ وتەنی ئەو ڕۆژە گوزەراوە. زۆر موهیمە کە هەموو کەس پێکەوە ڕاوەستێ ئەوەڵەکانی ئەگە ئەو ئاڵای کوردستان دەبێ بۆ تەزاڕاتێ پاڵیان پێوە دەنام دەیان گوت ئەوەی ئێرە نیە بەڵام ئەمن ئەو ئاڵای کوردستانە نابمە تەزاڕاتێ بۆیە کە بڵێم کە دەمەوێ خۆم جودا کەمەوە دەی بمەوێت چونکە دەمەوێ نیشاندم کە هەموو کەس پێکەوە ڕاوەستاوین هەموو کەس پێکەوە هەڵستاوە دەبێ دەستی یەکتر بگرین پێکەوە ڕاوەستین ئەو ڕژیمە بۆیە کە بڕوخێ. هەفتانە سەدانی وەک ئەم کیژۆڵە کوردە ئامادەبوونیان لە خۆپیشاندانەکانی واشنتن وەک ئەرک دەبینن بەرامبەر ئەو خەڵکەی لە ئێران ڕۆژانە بێ گوێدانە مەرگ ڕووبەڕووی ڕژێمێکی توندوتیژ وەستاونەتەوە. ئەوە ئەوە یازدومین هەفتەیە کە هاتوینەتە ئێرە ئەمن یەکدانە لەو خەڵکانەی کە لەگەڵ تیمەکەی ئێرە کار دەکەم بە کچەکێکی کوردەوە ئەمن representative ی کوردانم لێرە لەسەر ئەو تیمەی جا لەبەرئەوەی کە نیشان دەین کە هەموو کەس پێکەوە ڕاوەستاین کورد و ئێرانی بەلوچ ئازەری هەموو پێکەوە ڕاوەستین پێکەوە کار دەکەین. ئەم هەفتەیە لە واشنتن سومبولی خۆپیشاندانەکە شاری مەهاباد بوو، ئەو شارەی لەبەردەم زوقمی ویژدانی ڕژێمێکدا وەستاونەتەوە و ئاماری کوژراوەکانیش ڕوونە. لە وتارەکەیدا کچە کوردەکەش کە خۆی خەڵکی مەهاباتە باسی ڕووبەڕووبوونەوەکانی شارەکەی قازی و ڕژێمی ئێرانیی کرد. دەخوازێ شارە گەورەکانی هاوتای تاران پشتیوانی خۆپیشاندانەکان بکەن. ئەلهان زیاتر لە کوشتن و زیاتر لە شەڕەکان لە نێو شارە کوردەکاندانە زیاتر لە شەهیدەکانیش کوردن بەڵام زۆر موهیمە بۆی کە ئەو شارە فارسانە وەکو تارانێ ئەوانیش هەڵستن پێکەوە لەگەڵ کوردەکان شەڕ بشەڕ بێن چونکە دەبێت پێکەوە ئەو ڕژیمە بڕوخێنن. خەڵکی ئێران هێشتا لە خۆپیشاندان و ناڕەزایەتییەکان بەردەوامن، ڕژێمێکیش بەردەوامە لە دروێنەی ڕۆحە ئازاکان، ماوەتەوە ئەو بێدەنگییەی دنیای دەرەوەی خامۆش کردووە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، واشنتن. ئەنجومەنی ئاسایشی نیشتیمانی عێراق چەند بڕیارێکی دەرکردووە، یەکێک لەوانە پلانێکە بۆ ناردنی پاسەوانی سنووری عێراقی بۆ سنوورەکانی ئێران و تورکیا، بەڵام عێراق مەرجی داناوە بۆ جێگیرکردنی هێزەکانی خۆی بە درێژایی سنوورەکانە. مەرجەکان چین و بۆ چ مەبەستێکن؟ دلشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمەریکا ڕاستەوخۆ لەگەڵمانە. کاکە دلشاد ئەم کاتەت باش، یەکەم شت مەبەست چییە لە بەڵاوکردنەوەی ئەو هێزانە؟ و مەرجەکان لە چی؟ لە ئێران وا شتی داوا دەکەن یان لە هەرێمی کوردستان؟ دەخیل دیارە ئەوەی کە من قسەم لەگەڵ بەرپرسانی هەرێمی کوردستان کرد ئەوان پێیان وایە ئەوەی کە ئێستا لە ئارادایە پلانێکی ئێرانی تورکی عراقیە بۆ دابڕاندنی بەشەکانی کوردستان لە یەکتری بە تایبەت کە تورکیا ئێستا سەرقاڵی ئامادەکاریە بۆ هێرش بۆ سەر ڕۆژاوای کوردستان و ئێرانی شەیەوێت لێرەوە هێزەکانی عراقی سنوورەکانی هەرێمی کوردستان کۆنترۆڵ بکەنەوە. بە ڕای بەرپرسانی هەرێم ئەمە پلانێکی ئیقلیمییە بۆ دابڕاندنی بەشەکان لە یەکتری و ئەمڕۆ نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان هەر بۆ ئەو مەبەستە سەردانی بەغدای کردووە و بەپێی ئەو زانیارانەی کە لای ئێمەیە نێچیرڤان بارزانی و بەرپرسانی هەرێم ڕازی بوون بە ناردنی هێز بۆ ئەو سنوورانە بەڵام کۆمەڵێک خواستیان هەیە لە نێویاندا مەسەلەی زیندووکردنەوەی ڕێککەوتنەکەی پێشتری شەنگالی تایە و لە نێویاندا ئایا ئەو هێزانەی دێنە سنوورەکان کێن چۆن لەگەڵ هەرێمی کوردستانە ئیتفاق ئەکرێ و چۆن مامەڵەیان چۆنە بێ هەموو ئەمانە کۆمەڵێک پاکێجن پێکەوە کە نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێم و بەرپرسانی عراقی گفتوگۆی لەبارەوە ئەکەن بەڵام ئەوەی کە تاکو ئێستا ڕوونە ئەوەیە کە بەرپرسانی عراق و ئێران و سووریا و بە دیاریکراوی عراقەکان پێداگرن لەسەر ئەوەی کە هێز ڕەوانەی سنوورەکانی هەرێمی کوردستان بکەن و بەپێی ئەو زانیاریانەی کە دراوە بە من بەشێکی تری داواکاریەکانی عێراق لە دوای ناردنی هێز بۆ سنوورەکان مەسەلەی مەرزەکان و ئەو خاڵە سنووریانەیە کە لەگەڵ وڵاتانی دراوسیا هەیە بە تایبەتی کە ئێستا عێراق تێگەیشتووە لەوەی کە. هەرێمی کوردستان لەبەردەم ئەگەری هێرشی تورکیا و ئێرانایە، بۆیە پێویستی بە هێزی عێراقییە بۆ پاراستنی سنوورەکان، بۆیە بەشێک لە مەرجەکان یاخود عێراقیەکان ئەیانەوێت ئەمە بقۆزنەوە ئەم مەوقفەی هەرێمی کوردستان و خواستی زیاتر بەسەر هەرێمی کوردستانە بسەپێنن و داواکاریەکانیان زیاتر بخەنە ڕوو، بۆیە لە ئێستادا لە گفتوگۆدان، بەڵام هەموو ئەو ئاماژەکان بۆ ئەوەیە کە ئەوان هێز دەنێرن. بەڵام هیچ جوڵەوەیەک هەیە، جوڵەیەک هەیە یانی سەربازی عێراقی، لەشکری عێراقی لە هەرێما هاتوون، دێن، کەی دێن، لە چ شوێنێکا دادەنرێن ئەگەر ڕێکەوتن بکرێ؟ تاکو ئێستا دەخیل گفتوگۆکان چڕ کراونەتەوە، تاکو ئێستا هیچ جوڵەیەکی هێز نییە، بەڵام چاوەڕوانەکرێت دوای کۆتاییهاتنی گفتوگۆکان ئەو کات جوڵە بەهێز بکرێ، بەڵام تاکو ئێستا جۆری ئەم هێزەی کە دێتە سنوورەکان تا ئێستا مایەی موناقەشە و گفتوگۆیە، بە تایبەتی ئێرانییەکان هەرێمی کوردستان تۆمەتبارەکەن بەوەی کە لە سنووریەکانەوە چەک دزەی کردووەتە ناو خاکی ڕۆژهەڵاتی ڕۆژهەڵاتی کوردستان. دەوترێت داواکارییەکانی ئێران ئەوەیە کە هێزێکی تایبەت ئەو سنوورانە بگرێتە دەست. دیارە ئێرانییەکان بێگومان ڕوونە کە حەشدی شەعبی نزیکن لە ئێرانییەکانەوە بۆ ئەوەی بێنە ئەو سنوورانە، بەڵام بێگومان هەرێمی کوردستان بەمە ڕازی نییە. لە هەرێمی کوردستان زیاتر هەوڵەکانی بەو ئاراستەیەیە کە عێراق پۆلیسی پاسەوانی سنووری هەیە کە هێزی زیاتری پاسەوانی سنوور ڕەوانەی سنوورەکان بکرێت و ئەرکی پاراستنی ناوچە سنووریەکان بدرێتە دەست هێزی پاسەوانی سنوور، بەڵام وەک ئەوەی کە لە ڕابردووشدا بینیومانە ئێرانیەکان کە ئێستا پێداگریەکەن و هەڕەشەی جوڵە پێکردنی هێز بۆ ناو خاکی هەرێمی کوردستانەکەن، ئەوان تا ڕادەی ئەکرێ بڵێین لەگەڵ هێزە فەرمیەکانی عێراقیشا گرفتیان هەیە و متمانەیان پێیان نییە، بۆیە ئەمە تاکو ئێستا مایەی مشتومڕ و موناقەشەیە و تاکو ئێستا یەکلا نەبۆتەوە، بەڵام ئەوەی کە سوورە ئەوەیە کە هەرێمی کوردستانیش نوێنەری هەیە لەنێو ئەو لیژنەیەیە کە بڕیارەدەن بۆ ناردنی هێز بۆ سنوورەکان. باشە مادەم وایە کوردەکان بەشدارن لەو وتوێژانەدا، بەپێی زانیاری خۆت دڵشاد، قەت باس لەوە دەکرێت کە بۆ نموونە پێشمەرگە بەشداری لەو هێزانە بکاتن بۆ وەکو بڵێی پاراستنی سنوورەکان؟ هەتاکو ئێستا دەخیل ئەوەی کە ئاماژەی پێکرێت تاکو ئێستا باسی بەشداریکردنی هێزی پێشمەرگە نەکراوە. من ئەمەوێت پرسیارەکەت بقۆزمەوە بیکەمە دەرفەتێک بۆ خستنە ڕووی زانیاریەکی تر. هەر ئەمڕۆ وەفدێکی تری هەرێمی کوردستان دوابەدوای سەرۆکی هەرێمی کوردستان وەفدێکی حکوومەتی هەرێمی کوردستان ئەڕواتە بەغدا. یەکێک لە داواکاریەکانی ئەم وەفدە ئەوەیە کە حسابی پێشمەرگە وەکو بەشێک لە سیستمی سەربازی عێراق بکرێ و بودجە و مووچەی بۆ دابین بکرێ، بەڵام ئەوەی کە چاوەڕوان نەکرێت چاوەڕوان نەکرێت عێراق ئەمە ڕەت بکاتەوە. بەڵام ئەوەی کە تاکو ئێستا وەکو تەنسیقەیە بڕیارە چەند لیوایەکی هاوبەش دروست بکرێت بۆ پاراستنی ئەو ناوچە سنووریانە یاخود ئەو ناوچە قەدەغەکراوانەی نێوان هێزی عێراقی و پێشمەرگە کە لە دوای شانزەی ئۆکتۆبەرەوە دروست بوون و ئێستا جوڵەی داعشیان تێدایە. دڵشاد زستانە و کەچی لە پشتەوەی جەنابت ئەوەیە وەکو دنیا بەهار بێ لای تۆ. بەڵێ زستانە بەڵام دیارە کەشەکەی وایە ئێستا. کەشەکە وایە و سەوزاییش دیارە زۆر لە شوێنێک کە تۆ لێ ڕاوەستاوی. بەڵێ بەڵێ. بەڵێ ئێستا باران باریوە خەڵکە دەتوانن بڵێن. دڵشاد ئەنوەر پەیامی دەنگی ئەمەریکا لە کەرکوک لەگەڵمان بوو. زۆر زۆر سپاس. زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوەش. Xwendekarên Êzdî yên ku piştî êrîşên çeteyên DAIŞ'ê li Şengalê winda bûn û 5000 jinên wan ji nav Êzdî bûn, niha li Silêmaniyê ji malbatên xwe dûr dijîn û li Zanîngeha Amerîkî xwendekar in. Ew dibêjin her çendî êrîşên DAIŞ'ê tundiya herî mezin li dijî wan bû lê Ew dikarin şiyanên xwe diyar bikin û zêdetir ji xwe bawer bin. Di roja têkoşîna li dijî tundiya li ser jinê de dixwazin vegerin Şengalê û xizmeta gel û civaka xwe bikin. Peyamnêra me li Silêmaniyê agahên bêhtir hene. لە تراژیدیای جەنگی داعشەوە بۆ سەرکەوتن، شارستان سلێمان وەک ژنێکی ئێزیدی کە گەورەترین قوربانی دەستی تووندوتیژی و تاریکپەرستی بوون، مێژووی سەرکەوتنەکانی دەنووسێتەوە. لە شەنگالەوە لەناو 5000 ژنی ئێزیدی ڕفێندراوەوە بۆ خوێندنی بەشی ئەندازیاری لە زانکۆی ئەمریکی. ئەف چار سالە زلبێر خوەندم و سالەکەم مایە مالا خوا دوورم پێنج سەعاتە ئەو دهۆکن ئەزل ڤێ دەرێمە گەلەک زەحمەت بوو 2014 و هەتا نها کە کە داعش هاتە مالێنمە و هاتە مەنتەقێنمە هەتا نها ئەم تحسین ئنه داعش هیچ لورە و هیچ وەکە یەعنی جەوێ وان هەیە لوێ دەرێ. ئەمانە خوێندکارانی ئێزیدین لە زانکۆی ئەمریکی، ئاماژە بەوە دەکەن، کارەسات و تووندوتیژی سەر ژنانی شەنگال وای لە ژنانی ئێزیدی کرد زیاتر گوزارشت لە خۆیان بکەن و داکۆکی لە مافەکانیان بکەن. ئەوان لەگەڵ ئەوەی لە شاری سلێمانی دەژین و دوورن لە کەسوکاریان، بەڵام دەڵێن پەیوەندییان لەگەڵ خوێندکارانی تر باشە و هەست بە غەریبی ناکەن. ژنا ئێزدی پشتی 2014 ئەز دبینم بتر خویا بوو و بتر دەنگێ خۆ گهاندە عالەمێ هەمووکێ و ئەو بخۆ رابوو نە یەکی مساعداوەی کر یانی پشتی کەش دەستێ داعش وەگەریا یا هەکە حەتا نەکەت بە دەستێ داعشی دا ئەو بخۆ رابوو شەڕێ خۆ کرن. After I displaced from my place there was no hope like. دوای ئەوەی لە شوێنەکەم دەربەدەر بووم هیچ هیوایەک نەبوو، زۆر لە خەمی خوێندنەکەمدا بووم، موسڵ سەلامەت نەبوو بۆ ئێمە وەک ژنانی ئێزدی، زانکۆی ئەمریکی لە سلێمانی هەلێکی پێداین وەکو ژنانی کەمینەی ئێزدی سکۆلەرشیپی پێبەخشین. شارستان و خێزانەکەی قوربانی دەستی توندوتیژین و بەو هۆیەشەوە ئاوارەنشینن، خێزانەکەی لە دهۆک و شارستان لە شاری سلێمانی، بەڵام لە 25 ی نۆڤەمبەردا کە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژییە دژی ژنان، شارستان دەیەوێت بە تەواوکردنی خوێندنەکەی و گەڕانەوەی بۆ شەنگال، جێگە پەنجەی لە ئاوەدانکردنەوەی شارەکە، ئەو بەرەنگارییە بسەلمێنێت. ئەز گەلەک مەعلوماتە و تشتاوان کۆم کم ل ڤێ دەرێ کە جامعی دورا پشتی کە ئەز تەخەروج بم ئەز کاربم چم ڤەگەڕیمە شنگال و ئەز ل وێ دەرێ بشتغلم یەعنی ئەز تشتەکی کە ئێکسپێریەنسا خوە مەعلوماتێت خوە ل وێ دەرێ ئەز چێ بکم ل وەلاتێ خوە. ژنانی ئێزیدی وەک قوربانییەکی کەموێنە لە مێژووی مرۆڤایەتیدا کە لە ساڵی 2014 دا ڕووبەڕووی ڕفاندن و دەستدرێژی و قڕکردن بوونەوە، لەلایەن تیرۆرستانی داعشەوە 5000 ژن بێسەروشوێن کران بە هۆکاری جیاوازیی ئایینی و نەتەوەیی. ئەوان کە ویژدانی مرۆڤایەتیان هەژاند و دونیایان بە ئازارەکانیان بەخەبەر هێنا، ئەمەش بووە هۆی ئەوەی دەیان ژن لەناو ئێزیدیەکان ببنە سمبول و شانازی بۆ نەتەوەکەیان. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی. بە پێی لێکۆڵینەوەیەکی زانستی، زۆرینەی هاوڵاتیانی هەرێمی کوردستانی عێراق زانیارییەکانیان لە رێگەی سۆشیال میدیاوە وەردەگرن کە بوو بە هۆی بەڵاوبوونەوەی زانیاری ناڕاست و هەواڵی ناڕاست لە رێگای سۆشیال میدیاوە. شارەزایانی راگەیاندن دەڵێن، پێویستە لە رێگەی هوشیارکردنەوە رێگا لە زانیارییە ناڕاستەکان بگیرێت و گروپێک بۆ بەرنگاربوونەوەی هەواڵی ناڕاست و چەواشەکارانە دابمەزرێت. پەیامنێری دەنگی ئەمەریکا فەرحان هەورامانی لە هەورامانەوە ئەم ڕاپۆرتەی ناردووە. چاوی لەسەر ئەو زانیارییانەیە کە لە ڕووپەڕی سۆشیال میدیا بڵاو دەکرێنەوە. ئەو دەڵێت ڕۆژانە چەندین هەواڵ دەبینین، دواتر دەردەکەوێت زانیارییەکانیان ڕاست نین. بەعزێ هەواڵی ناڕاست دائەبەزێن بۆ نمونە ئەو هەواڵانەی کە ئەزانن خەڵکێکی زۆر یان موچەخۆرەکان بە شوێن ئاگەڕێن ئەڵێن بۆ نمونە بەیانی دابەشکردنی موچەیە بزانە وەزارەتەکەی توی تایە کاتێک کە پەیجەکەیتەوە ئەو لینکەکەیتەوە بینی ئەو هەواڵە واش نییە دوو ڕۆژ دوای ئەو موچەکەش دابەشەکرێت. بەپێی یەکێک لە توێژینەوە زانستییەکان، زۆرینەی هاوڵاتیان لە هەرێمی کوردستان زانیارییەکانیان لە ڕێگەی سۆشیال میدیاوە وەردەگرن، زانیارییەکانی ناو سۆشیال میدیاش کاریگەری لەسەر بڕیارەکانیان هەیە. ساڵانە بە توێژینەوەیەکمان کردووە بۆ کۆنفرانسی سۆشیال میدیا و کولتوری بەکارهێنان لەسەر کاریگەری سۆشیال میدیا لە بڕیاری کۆچکردن لای گەنجان بەو دەرەنجامانەی کە ئێمە پێی گەشتوین جارێ یەکەم وێنایەکی زۆر جوان بۆ ژیان لە ئەوروپا و ژیانی کۆچبەری دروست کراوە لەوێ کە ئەو وێنایە لای گەنج لێرە دروست دەکرێت لە سۆشیال میدیا کە بە ڕێژەی لە سا حەفتای گەنجان پێیان وابوو ئەوان لە سۆشیال میدیاوە وێنەیەکی جوانی ئەوروپایان وەرگرتووە و ژیان لەوێ فەراهەمە هەلیکار لەوێ فەراهەمە. تاوەکو بکرێتە ئامرازێک بۆ. پسپۆڕێکی میدیایی دەڵێ، ساختە هەواڵ و زانیاریی هەڵە دیوێکی دیاری سۆشیال میدیایە لە کوردستاندا، کە زۆرجار بەهۆی پەلەکردن لە زانیارییەکان، زانیاری هەڵە بڵاو دەبێتەوە. هەندێ جار دەکەونە هەڵەی پەلەکردنی هەندێ زانیاری کە ڕەنگە ساختە هەواڵ بێ، پەلەی بڵاوکردنەوەی هەندێ فۆتۆ و ڤیدیۆ کە ڕەنگە ساختە و دەقیق نەبن، یان هەندێک بابەت کە بە جۆرێک لە جۆرەکان کاریگەری دەروونی، کۆمەڵایەتی یان سیاسی ئەمانەی لێ بکەوێتەوە بە دیوە نەرێنیەکەیدا. شارەزایەکی میدیا دەڵێ، گرنگترین کار ئەوەیە کە وشیاری لەسەر هەواڵی ناڕاست و نادروست بڵاو بکرێتەوە. کێشەی echo chamber هەیە، echo chamber واتە کەسێک کە شتێک بڵاو ئەکاتەوە کەسەکەی تر دووبارە بڵاوی ئەکاتەوە واتە دەنگدانەوەیەکە لە تۆڕە کۆمەڵایەتییەکانە کە ئەمەش گرفتێکی بۆ هەموو وڵاتەکان دروست کردووە. ئەگەر ئێمە بمانەوێت بە تاکی یەعنی هۆشیاری وەرگرین لەو بارەوە پێویستە خوێندنەوەیەکی زۆرمان هەبێ. هەر هەواڵێک کە ئیخوێنینەوە، هەر بابەتێک کە ئیخوێنینەوە بەدواداچوونێکی بۆ بکەین پێش ئەوەی کە ئێمەش بڵاوی بکەینەوە یان بە خەڵکی بڵێین. دوای ئەوەی دەنگی ئەمریکا لێدوانێکی ڕۆژنامەوانی نوێنەری زەردەشتیەکانی لە وەزارەتی ئەوقافی حکومەتی هەرێمی کوردستان بڵاوکردەوە کە باسی لە کێشە و گرفتەکانی خۆیان دەکرد، بەشێکی زۆر لە دەزگاکانی ڕاگەیاندن و پەیجە ڕۆژنامەوانی و نا ڕۆژنامەوانیەکان تەنها چەند وشە و دێڕێکی چاوپێکەوتنەکەیان بڵاوکردەوە، ئەمەش وایکرد نوێنەری زەردەشتیەکان ڕوونکردنەوە بڵاوبکاتەوە و تەواوی زانیاری و وتەکانی نەگەنە بینەران و بیسەران. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. Dema ku Serokê berê Donald Trump di sala 2016 de kandîdê seroktiyê bû, karsaz û kesayetiya navdar wekû hokara pirsgirêkan hate dîtin. Di hewldana xwe ya ji nû ve hilbijartinê ya 2020 de û piştî têkçûnê wî tekezî li ser redkirina hilbijartinan kir. Niha gava ku ew li 2024 an dinêre, ew planên siyaseta xwe ya berê vedigerîne. Bêhtir zanyarî di vê raportê de. دۆناڵد ترەمپ یەکەمین ڕکابەری فەرمییە لە کێبڕکێی سەرۆکایەتی ئەمریکا لە ساڵی 2024 دا کە بۆ دەربڕینی دیدگای خۆی بۆ ئەمریکا بەکاری دەهێنێت. ترەمپ زۆر جار زۆرڕەوی دەکات لە قسەکانیدا. سەبارەت بە سیاسەتی کۆچبەری دەڵێت. ئێمە ئاسایشی سنوورەکانی ئەمریکا دەگەڕێنینەوە و پارێزراویان دەکەین، هەرچۆن پێشتر هەمانبوو، کە هەرە باشترین بوو. پلانەکانی ئابووری. ئێمە دیسانەوە گەورەترین ئابووری بونیاد دەنێین کە تا ئێستا هەبووبێت، ئەوەی بە خێرایی بێتە دی. تێڕوانینی بۆ یاسا و ڕێسا. من دەستبەجێ داوای سزای لە سێدارەدان بۆ بازرگانانی ماددە هۆشبەرەکان و بازرگانان بە مرۆڤەوە دەکەم. دەربارەی خۆشی دەڵێت. سەلماندوومە کە یەکێکم لە ڕاستگۆترین و بێتاوانترین کەسانی وڵاتەکەمان. سەرۆک جۆ بایدن دەڵێت وەرزی داهاتووی جەژنەکان بەکاردەهێنێت بۆ گفتوگۆکردن لەگەڵ خێزانەکەیدا کە ئایا جارێکی دیکە خۆی کاندید دەکاتەوە بۆ سەرۆکایەتی یاخود نا. هاوکات کۆشکی سپی دەڵێت کۆمارییەکان زیاتر سەرنجیان لەسەر سەرکەوتنە و نەک یارمەتیدانی ئەمریکییەکان. پارتی کۆماری هیچ پلانێکی نییە، ئەوان هیچ ناکەن جگە لە کاری خۆدەرخستنی سیاسی. مێژووناسان دەڵێن دەستکەوتەکانی سیاسەتی سەرۆکی پێشووی ئەمریکا ئەوەندە نەبووە. ئەو لە ڕووی یاسادانانەوە دەستکەوتی کەمی بەدەستهێناوە، گەورەترین دەستکەوتەکانی دامەزراندنی خەڵک و هێرشەکانی بۆ سەر خەڵک بووە، هەر بۆیە زەحمەتە باوەڕ بکەیت کاتێک دەڵێیت کە ئەو دەبێتە کەسێک کە سیاسەتی ئەمریکا دەگۆڕێت لە کاتێکدا پێشتر ئەو کارەی نەکردووە. لایەنگرانی ترەمپ وا ناڵێن. هێشتا توانیبووی نزیکەی 500 میل دیوارێکی سنووری دروست بکات، هەروەها توانی باج کەم بکاتەوە، توانی کارەکانی هەڵکەنین و گەڕان بەدوای گازدا ئەنجام بدات تا نرخێکی گونجاوی هەبێت و لە ڕوانگەی ئاسایشی نیشتیمانییەوە بەشەکەی دیکەی جیهان بخاتە ئاگادارییەوە کە ئەگەر بەرامبەر ئەمریکا ڕابوەستێت، ئەگەر ئازاری هاوڕێکانمان یان هاوپەیمانەکانمان یان هاوبەشەکانمان بدەیت لە سەرانسەری جیهان، ئەوا هەست بە تووڕەیی ئەم وڵاتە دەکەیت، ئەمانە هەموو ئەو شتانەن کە دۆناڵد ترەمپ دەتوانێت ئەنجامی بدات و کردوێتی. ئاماژەی بەوەشکرد، پارتی کۆمارییەکان لە ململانێکانی یاسادانانی ساڵانی ترەمپەوە فێربوون. هەر کەسێک هەڵبژێردرێت بۆ کۆشکی سپی کە بۆ لەمەودوا لە نووسینگەی کۆشکی سپی دابنیشێت، بە شێوەیەک کار لەگەڵ کۆنگرێس دەکات کە پێم وایە پێشتر کەس نەیکردووە، چونکە دەکرێت میدیا پشتگوێ بخەن، لەبەرئەوەی زۆربەی ئەمریکا میدیا پشتگوێ دەخات. تەنها یەک شتیش کە مایەی مشتومڕی کەس نییە ئەوەیە کە نزیکەی دوو ساڵی تەواوی ماوە بۆ هەڵبژاردنەکان، کەچی هەڵمەتی دیاریکردنی سەرۆکی داهاتووی وڵاتەکە لە ئێستاوە دەستیپێکردووە. شایان پاشا بۆ ڕاپۆرتی ئەنیتا پاوڵ دەنگی ئەمەریکا واشنتن. ئێستاش دەچینە لای هاوکارمان سیروان خەچۆ و دوایترین هەواڵەکانی فیڤا و یاریەکانی تۆپی پێ کە لە قەتەر دەکرێت سیروان فەرموو. Silav bînerên Dengê Amerîka em du rojan dûrî we ketibûn lê helbet coş û heyecana Cama Cîhanê ya Futbolê li Qeterê her berdewam e. Di lîstika herî dawî de Kosterîka yek bi sifir zora tîma Japonyayê bir. Di yariyên din de ya herî balkêş Arjentîn û Meksîk hatin ber hev. Leo Messi bêguman stêra wê yariyê bû. Ne tenê ji ber ku golekî xweşik bir, lê belê ji ber ku bû alîkar di birina golê duwem yê tîma xwe de, pê re jî hêviya Arjentînê dîsa hate vejandin û derbasî ku derbasî qonaxa bê bibe ya ji Cama Cîhanî li Qeterê. Li Hewlêrê jî paytexta Herêma Kurdistanê taxa Îskan bûye ku bûye hergav bûye navendeke temaşekirina van yariyên Cama Cîhanî. Peyamnêrê Dengê Amerîka Ehmed Zêbarî ev dîmen li dema yariya do ya Arjentîn û Meksîkê kişandin. Çayxaneyên Îskanê hemû rojên Mondyalê bi vî awayî tijî dibin. Kesên amade dibin dibêjin ku temaşekirina lîstikên Kupa Cîhanê bi dost û hevalan re çêjeke din dide seqayê Mondyalê. Bi rastî jî cihekî balkêş e taxa Iskan ji bo bi taybet ji bo yariyên futbolê. Îro jî gelî bîneran coşa Cama Cîhanê bi sê yariyên din ji bilî ya Kostarîka û Japonê didomin. Di heman grûpa Japon û Kostarîka de Spanya û Almanya di lîstikeke girîng de tên ber hev. Tîma Matador dixwaze bi serkeftinekê derbasbûna xwe ya qonaxa bê misoger bike. Almanya jî dixwaze piştî dorandina dîrokî ya hember Japonê sê xalên pêşî di Mondyalê de bi dest bixin. Di her du lîstikên grûpa F de Belcîka bi Mexribê re dilîze ew jî piştî çend xulekan e û di yariya din ya wê grûpê de Kroatya û Keneda tên hember hev. Belê gelî bîneran ji bo em bêtir li ser babetên girêdayî Mondyalê bi taybet van lîstikên do îro biaxivin nuha yarîzanê berê ye tîma niştimaniya Sûriyê û rahênerê futbolê niha li Holenda Kawa Hiso bawekî zindî me re ye. Kawa berî her tiştî berî em behsa van yariyan bikin em dixwazin tu behsa tiştekî bike ku girîng e Mondyalê berên tune bûn Îsal bi cî tînin ew jî mesela bikaranîna yan karîgeriya kartên zer di dema qonaxên cuda cuda yên vê mondyalê de. Tu dikarî bêtir ji guhdar yan ji bînerên me re şirove bike ka ev yek çi ye, girîngiya wê û cudabûna wê îsal çi ye ji yan yên carê berê? Tu hûn bi xêr hatine ser çavê min. Ev ev cara cara yekemîn bi kar tînin. Kertê zer di grûbê de heger yarîzan kertekî zer bixwe qonaxê duwem de kertê zer namîne. Pêştir yarîzan bi tirs gêmê dike eger nav qonaxê duwem yan qonaxê sêyem qonaxê axîrî pêş axîrê eger kertek wî zer heba bi tirs gêmê dike. Nûka ew kertê zer namîne. Paqij dibe yanî diçe di qonaxê duwem bê kertê zer. Û kawa yanî em bêjin di qonaxa şazda de meselen heger dîsa kertek wergirt û di qonaxa heştan de kertekî din wergirt tê wê wateyê qonaxa berî dawî de berî gêma dawî de wê ew jî nemîne ya ew tenê behsa grûpa dikin? Na behsa grûba dike bes behsa grûba heger di grûbê de kertê zer bixwe di qonaxê di de kertê wî namînin ew şansekî baş dide laîbî bi rastî pêştir di grûba de kertekî zer bixwe Di qonaxê di şazda di kertekî bixwe gêmê nisif nihayî nema gême dikin. Belê belê. Ew jî ew jî ferqeke baş tê de ye. Baş em werin ser gêma ku berî çend xulekan bi dawî Kosterîka û Japon te pêş te pêşbîn dikir ku bi rastî bi wê encamê bi dawî bibe? Bi rastî em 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 karin bêjin her kesek Yaban giya wed'e xwe nî tebîî. Yaban ne ferîqekî ew gelekî bi quwet ku ku bigê qonaxê duwem. Em bawer dikim Kosterîka û Yaban şansê her duka wek yek bûn. Kostarîka şansê xwe nî baş anî û firsetekî baş da xwe ku here qonaxê do. Ê baş e, ev yek ev encama han ji bo ji bo Almanya û Spanya tê tê çi wateyê? Taban firsetek şansekî baş da Almanya ku ku bi ser keve. Enûka Almanya kare bi tu teadulekî li gel Spanya şansê xwe dîza çê bike. Gemên li axîrê li gel Kostarîkayê heke ji Kostarîka bibe Almanya bi ser dikeve. Kawa îro Mexrib jî dilîze û te destpêka vê mondiyalê digot ku Mexrib dibe ku bibe hespê reş yê mondiyalê. Gêma yekê de sifir bi sifir li gel Kroatya bû ku cara dawî piştî Ferensa di rêza duwê dihat. Îro tu çi pêşbîn dike? Gêma Kroatya û Belcîka. Bibûre Mexrib û Belcîka. Mexrib û Belcîka bi rastî gemekî pir zehmet e. Ez bawer im ku Mexrib îro serkeve. Ji ber ku ferîqî Mexrib ferîqekî gelekî bi quwet e, gelekî yarîzanê gelekî baş tê de ne. Ez bawer im îro Belcîka Mexrib quweta xwenî baş rû bide û şansekî baş bo xwe çêke ji bo qonaxê du. Û ev ev gêm piştî dora piştî çend deqa wê wê dest pê bike. Kawa pirsa min î dawî li ser gêma do ya Amerîka û Îngilterayê bi rastî ji ber ku tîme gelkî başkêş bû û gelek şirokar şirovekarên wek te jî ku dîtin ku Amerîka yanî gême gelekî baş lîst. Tu li ser wê yekê çi dibêje û li ser performansa Amerîka bi giştî? Bi rastî wekû Amerîka rûwekî baş baş da, gemek gelekî xweş lîst, gemekî gelekî pir xweş bû jî, şansê wan gelekî tune bû. Bi rastî me bawer nedikir Amerîka heta vê vê radeyekê gemê xweş bike. Lakin rû da ferîqekî tîmekî gelekî baş e û heta ji Îngiltere jî baştir bû. Baş e, gelek gelek spas Kawa Hiso, rahênerê futbolê tu bi me re bû. Spas. Bi vê jî em gihiştin dawiya vî beşê xeleka xwe heta carek din bîm xêr û xweşê de ez vegerim cem hevkarên xwe. Bernama Heftreng bernama hunerî ya beşê kurdî li Dengê Amerîkayê. Ez Luqman Ehmed her du heftî carekê we dibim gerekê nav bexçê çand û hunera rengîn. Bi me re bin. Ajansa Enerjiyê ya Navnetewî texmîn dike ku 13 sedî ji otombêlên ku îsal li seranserî cîhanê têne firotin dê elektrîkî bin. Mike O'Sullivan radigihîne ku daxwaza bikiran li ser otombêlên elektrîkî zêde dibe di demekê de ku pîşesazî zora astengiyên teknîkî dibe. Toyota Prius trembêlek ku nîv bi gazê û nîv jî bi elektrîkî dixebite, di sala 1997 an de li Japonya hat destnîşankirin, di sektora enerjiyê de bû pêşeng. Lê Muzexaneya Otomobîlan ya Peterson dîroka trembêlên elektrîkî bi Teslayê dide destpêkirin ku di sala 2009 an de Model S ya xwe eşkere kir ku daxwaza mezin ji bo trembêlên bi tevahî elektrîkî dest pê kir. Û di hişê me de ev trimbêl pîşesaziya otombêlê guhert tevahiya şoreşa elektrîkê. Wekî ku îro dibêjin ku hema hema her kampaniya otombêlan li cîhanê beşek e jê. Hemî dikarin bi danasîna vê otombêlê vê modelê ve werin şopandin. Lê Tesla yekem otomobîla elektrîkî nine. Stevens dibêje ku ev modela 1980 ya ji çekara trembilan ya Kolombiyayê yek ji gelek trembilên elektrîkî bû ku hat bikaranîn. Li dora sala 1900 î ew çel ji sedî bû ji hemû trimbêlên ku li Amerîka dihatin firotin. Ew paqij bûn bikaranîna wan hesan bû, ew sade bûn. Trembêlên Ford Model T ku bi gazê ve dihat xebitandin cihê wan trembêlên elektrîkî girt ku ev bihayê kirinê daxist û pîşesaziya otomobîlê guherand. Kamyona elektrîkî ya nû ya Ford F 150 Lightning ku li Amerîkaya Bakur tê firotin, dikare di çar û nîv saniyeyan de ji sifir heta sed kîlometre di saetê de bilêzîne. Bi hêza 518 hesp di modela xwe ya herî dawî de ev dibe bêşek ji nifşek nû ya vesayetên elektrîkî yên bi performansa bilind. Ev li pêşengeha herî dawî ya li trembilan ya Los Angelesê de hate pêşendan. Me nîşandana dijîtal heye ku performansa we, rewşa çerxên we ji we re dibêje. Kamyon mîna hevrikên xwe xwedan taybetmendiyên ewlehî û navigasyonê yên kompîterê ye û ev yek ji bo rewşên awarte elektrîkê peyda dike. Hûn bi rastî dikarin kamyona xwe û batarya xwe ya mezin bi kar bînin da ku xaniyê xwe ronak bikin. Ew taybetmendiyên sereke ne ku mişteriyên me pê keyfxweş in. Rêveberek ji kompaniyê. Dawiya Kurd Connection bimînin di nav xêr û xweşiyê de. Xweda hafiz.